ئارام شێخ محەممەد جێگری سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عێراق ڕایگەیەنێ حەیدەر عەبادی سەرۆک وەزیرانی عێراق پەیامێکی جیاوازی لەسەر ناوچە ناکۆکەکان ئاڕاستەی هەرێمی کوردستان کرد کاتێک ڕایگەیاند ئەبێت ناوچە جێناکۆکەکان بگۆڕدرێن و بە هاوبەشی هەولێر و بەغدا بەڕێوە ببرێن ئاشلێ ئێستا بەوەی هێزی پێشمەرگەوە مەترسی ئەوە نییە کورد ناوچە جێناکۆکەکان لەدەست بدات ئەوەی کە ئەمڕۆ ئەو باسی کرد ئیشارەتی پێیە قسەیەکی تازە بوو کە کردوێتی قسە تازەکەش بریتێ لەوەی کە ئەڵێ ئەو منتیقانەی کە منتیقەی جێگە ناکۆک بوون با ئێمە تەسبیەکە بگۆڕین بۆ ناوچەی با بڵێین ناوچەیە کە هەموومان کۆک بین لەسەر بەڕێوەبردنەکەی وە بە تایبەتی تر ئەو باسی ئەوەی کردووە کە ئەو منتیقانە پێویستە کات لەلایەن هەردوو لاوە بەڕێوە ببرێ یانی قسەکەی ئەوەی تایە کە باسی ئەکا دەڵێ لە منطقی جێگە ناکۆک بۆ بیکەین بە منطقەیە کە هەموومان متفق بین لەسەری بۆ مانایە کە یعنی ئێوە تەنها بۆتان نییە ئەو منطقانە بەڕێوەبەر پێشمەرگە بە قوتە پێشمەرگە توانی ڕوبەڕووی داعش ببێتەوە لە ڕووی عەدەدیەوە لە ڕووی چەک و ئەسلیحە و لە ڕووی قووەت و ئیمکانیاتەوە پێشمەرگە کە توانی ئەو خۆی بسەلمێنێ ئەم خۆسەلمانی پێشمەرگە وای کرد چەکی بۆ بێ وای کرد دعمی بۆ بێ وای کرد پشتگیری نێو دەوڵەتی هەبێ وای کرد کە پێشمەرگە لەسەر پێی خۆی بوەستێتەوە جارێکی تر و پێشمەرگە بەو قوربانیە گەورانی کە دای لە شەڕی داعشا یەکەم جار ئەگەر بیرمان بێ بە کلاشینکۆفێکی بەسیتەوە ڕوبەڕووی هێزێک بووە کە ئەم هێزە لانی کەم بەس لە کەوتنی مووسڵە چەکوچۆڵی پێنج فرقەی کەوتە دەست بۆیە ئەمە پێشمەرگە کە توانی بکا ئێستا چەکی تری بەدەستەوە ئێستا ئیمکانیەتەکەی زیادی کردووە و ئێستا تەرازووی هێز لەو منتیقەیە یعنی پێشمەرگە بە ئاسانی دەرناکرێتە دەرەوە لەو منتیقە